تەواوی یەکە نیشتە جێبوونەکانی سنووری پارێزگای هەولێر و هەرێمی کوردستانیش بە ناوی هاوڵاتیان تۆمار دەکرێن. بۆیە ئێمە وەکو بەڕێوەرایەتی گشتی بۆ بەرهێنانی هەولێر لە سنووری پارێزگای هەولێر ئەو پرۆژانەی کە تەواو بوون و خەڵکیان تێدایە تاوەکو ئێستا تۆمار نەکراون بە ناوی هاوڵاتیان، ئێمە ئاگاداریان دەکەینەوە کە سەردانی کۆمپانیاکە بکەن بە مەبەستی ڕایکردن و تۆمارکردنیان لە فەرمانگەی تۆمارکردنی خانوبەرەی پارێزگای هەولێر بۆ ئەوەی بتوانن سوود لە ئەو ئیمتیازە وەربگرن کە دەبنە خاوەنی تاپۆی خۆیان و دەتوانن لە ئایندە سوودی لێ ببینن و هەر هاوڵاتیەکیش سەردانی کۆمپانیەکە نەکات یاخود وەبەرهێنەرەکان نەکات ئەوە بەرپرسیارەتی لە ئەستۆی خۆی دەبێت و ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی ئاگاداری ئەو وەبەرهێنەرە نەشمان کردوێتەوە کە پەیوەندی بە دانیشتوانی ئەو شارە نیشتە جێبوونانە بکەن بۆ ئەوەی مامەڵەکانیان ڕای بکرێ و تۆمار بکرێن لە فەرمانکانی خانوبەرە.